ئەمانە دیمەنی ڕازانەوەی بەشێکی شاری هەولێرە کە هاوڵاتیان بە مەبەستی زیندووکردنەوەی یادی لەدایکبوونی پێشەوای مرۆڤایەتی سەرقاڵی ئامادەکارین. ڕۆژی لەدایکبوونی پێغەمبەرمان صلی الله علیه و سەلەم ڕۆژێکی زۆر پیرۆزە لە بۆ گشت مسلمانان و هیوادارم هەموو مسلمانە یعنی پێی دڵخۆش بی کە لەو ڕۆژەی پێغەمبەرمان صلی الله علیه و سەلەم لەدایک بووە و جێگای شانازیە و بۆ هەموو مسلمانێک. یادکردنەوەی پێغەمبەر صلی الله علیه و سەلەم تەنیا لە ڕۆژێکدا نەبێتن، چونکە ئەگەر هەموو چرکەکانی ژیانمان تەرخان بکەین بۆ یادی پێغەمبەر صلی الله علیه و سەلەم هێشتان حەقی ئەو نازدارە نادەین. یادێکی زۆر گەورەیە، یادێکی عەزیمە، پێویستە هەموو مسلمانێک ئەو یادەی بە گرنگ بگریتەوە، ڕێز و قەدر و قیمەتی لێ بگری بە هاتنی فەخری کائینات لۆ سەر زەوی. طبعاً ڕۆناچی پەیدا بوو، زوڵم نەما، تاریکی نەما. ئەمە هەموو ساڵێکە یادی پێغەمبەری دەکەن صلی الله علیه و سەلەم. زۆر دڵخۆشم بۆ یادی پێغەمبەرەکەی. هەموو ئەسنافەکانی پێلاوپڕۆش و خەفافەکان ئەمە لە مزگەوت دێرە برێشە مزگەوت مەڵای سلەیمان مەشهورە لەوێ هەموو ساڵی یادی پێغەمبەری دەکەینەوە. هەر ئەومان بەکەڵ ئەوان هیچ شتێکی ئیسفادەی نییە، بەس چەند سوورەتەکانی پێغەمبەری صلی الله علیه و سەلەم تەطبیقی و سەرکەوتنە لێیان. پێغەمبەری خوا صلی الله علیه و سەلەم پێغەمبەری ڕەحمەتە بۆ مرۆڤایەتی. بانخوازێکی شارەکەش دەڵێت پەیامی کۆتا پێغەمبەری ئیسلام هەمیشە و هەموو کاتێک دژی زوڵم و ستەم بووە. کاتێک خوا پەروەردگار دەفەرمێ وەلیذالک فەلیەفرەحوا، ئینسانی ئیماندار بە دڵخۆش بی بە یادکردنەوەی یا ساڵیادی لەدایکبوونی پێغەمبەری ڕەحمەت صلی الله علیه و سەلەم و ئەوەی زیاتر دەبیندرێت لە کوردستان بە شێوازێکی گشتی و سوپاس بۆ خوا ئێستا لە وڵاتان بە شێوازێکی گشتی تر و زیاتر لە ناو شاری هەولێر کە دەبیندرێت سوپاس بۆ خوا خەڵک ناسیوێتی کە پێغەمبەر سەلات و سەلامی خوا لەسەر بێ ڕوبەڕووی هەموو زوڵم و ناداتپەروەریەک بووە و ئەوەشی کە دەبیندرێت خەڵک لە دڵی خۆیەوە بە مەحەبەتەوە لەسەر بودجە و بژێوی خۆیەوە دڵخۆشی دەردەبڕی بە ساڵیادی لەدایکبوونی پێغەمبەری خوا صلی الله علیه و سەلەم. ساڵانە لە هەرێمی کوردستان لە 12ی ڕەبیع الئەوەل هاوڵاتیان بە گەرم و گوڕیەوە یادی لەدایکبوونی پێغەمبەری ئیسلام دەکەنەوە، بە تایبەتیش لە شاری سوڵتان موزەفەر. بە بۆنەی ئەو یادەوە هەزاران کەس دەڕژێنە سەر شەقام و شیرنی دەبەخشنەوە و دڵخۆشی خۆیان دەردەبڕن. ئیبراهیم زیاد، کەناڵی پەیام، هەولێر.